ئەمان دکتۆرەکو دکتۆرە باسی کرد نەخۆشەکانی غودە ئەتوانین بڵێین سێ بەشی جیاوازن، یەکیان عیلاقی بە ئیشکردنی غودەوە هەیە، یەکیان عیلاقی بە شێوەی غودەکەەوە هەیە، سێمیشان بۆی هەوکردنەکانەوەی. ئێمە نەشتەرگەری تەقریبەن بۆ دوو حاڵەتیان زیاتر وەکەین. زیاتر ئەوانی کە گریەکانە، یانی کە شێوەی غودەکە ئەگۆڕێ، شێوەی غودەکە کە ئەگۆڕێ عادەتەن ئەوانی کە گریە دروستەکەن لە غودەکە بە تایبەتی ئەگەر غودەکە گریەکە گری خراپێ، یانی سەڵاتانی بێشێر پەنجەی بێ. هەندێک جاریش ئەو هەوکردنی غودەکان هەندێک جیان کابن بە غۆکوی کە پێڵێن غودەی سامیە زیا ئیشکردن، چونکە وشەی سام تەقریبن لە کتێبا کەمتر بازاکرێت، ئەتوانین بڵێین زیا ئیشکردنی غودەکە، غودە زیا ئیژەکات. هەندێک جار بە چارەسەر کۆتایی نایە لەو حاڵەتانەشا تۆ پێویستەکە نەشتەرگەری بۆ بکەیت. نەشتەرگەریەکان جیاوازە. بریتیا ئایا لابردنی غودەکە کامل هەمووی لابی بە تەواتی؟ مەسەلەن ئەگەر لەو حاڵەتانی کە شێرپەنجەمان هەیە بە تایبەتی و شێرپەنجەکە هەندێک جار چونکە لە هەردوو پەلەکە هەیە مەجبورە بی هەردوو لای لایبەری. لەو حاڵەتانی بەس گرەیەکی سادە و لە لایەکە و گرەکە زیا ئیژەکە ئەتوانی بەس گرەکە لابی لایەکیان لابەری. یعنی قەراری لابردنی غودەکە و چەندی غودەکە ئەعتیماد ناکاتە سەر حەزی دکتۆرەکە، ئەعتیماد دەکاتە سەر نەخۆشیەکە. ئەگەر بێت تو ئەوانەی کە غودەکانیان زیا ئیژەکات لەو حاڵەتە تۆ بێ هەمووی لابری، چونکە هەموو غودەکە زیا ئیژەکە کاتە، یعنی بە پێی نەخۆشیەکە تۆ قەراری نەشتەرگەریەکەی کامیانی بۆ بکەیت.